زانیاری زیاتر چینە لای دیار جەمال پەیامنێریە ناڕتی لەگەڵمانە بێت دیار سڵاوت لێبێ خۆپیشاندانی ئەو خوێندکارانەوە یاخود گرتبوونەوەی ئەو خوێندکارانە بۆ چ مەبەستیەکە؟ سلاوتان لێبێ دیارە جیاواز لە مانگرتنی مامۆسایان کە لە بەرامبەر دواکەوتنی موچە لە بەشێکی زۆر لە ناوچەکانی هەرێمی کوردستان کە بەردەوامی هەیە. دیارە ئەمڕۆ ژمارەک لە خوێندکارانی زانکۆ لە پێش دەرگای سەرۆکایەتی زانکۆی سلێمانی گرت بوونەتەوە بەمبەستی ئەوەی کە داواکەن لە وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی کە خولی سێم تاقیکردنەوەی خولی سێم هەبێ یاخۆت عبور درێژ بکرێتەوە بۆ دووانە. من ئەمەوێت لە زاری خوێندکاران خۆیانەوە داواکاری خوێندکاران چییە لە زاری خۆیانە وەربگرم. ئەم کاتت باشە گەر بکرێت بێت ئێرە ئێوە داواکاری ئێوە چییە کە ئەمڕۆ گرت بوونەتەوە؟ من بەناوی خۆم و گشت ئەو تەلەبانەی کە لێرە ئامادەن داوا لە سەرۆکایەتی و ئەنجومەنی وەزیرانەکەم کە ئێمە سێ بڕیارمان هەیە ئەو بڕیارمان بۆ جێبەجێ بکەن. خۆشە نەزان ئەم ساڵە هیچ ساڵێکی تر ناچێ. ئەم ساڵ وەزعی کوردستان زۆر زۆر خراپ بووە، بارودۆخی سیاسی و هەر سەبەبێکی تر بێت. بۆیە داوای لێ کەین کە ئەو بڕیارمان بۆ جێبەجێ بکەن، یان ئەوە تا بۆ با بکەمە دوو دەرس پەڕینەوە. لەبەر ئەوەی ئەم ساڵ ژمارەیەکی زۆر زۆر تەلەبە کەوتووە، بەهۆی تەلەبەی وامان تیایە بۆی هاتووەتەوە ئەم ساڵ لە زانکۆ ئەخوێنێ باوکی شەهید بووە، یان هەژارە ناتوان ساڵێک لەبەر دەرسێک بمێنەوە هاتوو چۆ بکەن، یا ئیشەکە بۆی ناکرێ ساڵێک هاتوو چۆ بکات. بۆیە داوای لێکن یان ئەو تا بۆ ما بکەم بە دووانەی پەڕینەوە، یان پێنج دەرەجەی قەرارمان بۆ زیاکەن. ئەو پێنج دەرەجەی قەرارەش سوودێکی زۆری بێ بۆ ئەوانەی کە دوو سفریان هەیە یان زیاتریشیان هەیە، یان ئەو تا دەوری سێمان بۆ بکەنەوە، یعنی خولی سێمان بۆ بکەنەوە. زۆر زۆر ئیسفادەیە بێت، چکە ئەوە لە بەغا جێبەجێ کراوە ئەو بڕیارە. بۆیە داوای لێکی بۆ ئێمەش بیکەنەوە زۆر زۆر باشە بێت، یعنی سوودێکی زۆری بۆ هەموو تەلەبێکە بێ. من ئەمەوێت ڕای ژمارەك لە خوێندکارانی دیکە وەربگرم ئەگەر بکرێ بێتە ئێرە. ئێوە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا هیچ داواکارێکتان ئاراسەی بڵێن سەرۆکایەتی زانکۆ کردووە بۆ ئەوەی کار لەسەر داواکارەکەتان بکرێت؟ بەڵێ، ئەمە یەکەم کارمانیە کە یەکەین لە ڕێی وەزارەتی خوێندنی باڵاوە کە نوێنەری خوێندکاران لەگەڵ کۆمەڵە خوێندکاری ترە کۆبوونەوەمان کردووە، کۆمەڵە داواکاریمان کردووە. ئەمە وعد وای بەیانی کۆبنەوە، ئێمەش هەم کاراکن بۆی بەیانی بتوانین کارێکمان پێ بکرێت، شتێکمان بۆ بکەن. داواکارەکانیشمان لەوەیە خۆی بینێتەوە کە دوو دەرسمان. وەڵامی سەرۆکایەتی زانکۆ چی بۆ ئێوە؟ وەڵامی سەرۆکایەتی زانکۆ تا ئێستاکە ینی کێشەیشان نییە ئەوان، بەڵام ئەوەی کە ماوەتەوە کەوێتە سەر ئەنجومەنی زانکۆکان کە لەسەری کۆبنەوە بڕیاری لەسەر بن. ئێمەش بۆیە ئەم کۆبنوویمان کردووە تاوەکو ئەوان بڕیارێکی باشمان بۆ بدەن و سیستەمەکە بکەنە لە دەرسێکەوە بکەنە دوو دەرس. وەکو ئاگادار بن لە نیوان بڵێن شارەکانی تر لە شارەکانی تر بە هەمان شێوە وەکو ئەو شێوە ئێوە گرتبوونەوە بەڕێوە ئەچێ ئێوە ئاگادارن لەوە؟ بەڵێ، ئێمە لە ڕێی گروپێکەوە هەماهەنگیمان دروست کردووە لە نیوان زانکۆی سڵاحەدین و زانکۆکەی خۆمانە. وەعدوای ئەم ڕەوانش لە یەکۆ بنەوە لە بەردەم وەزارەتی خوێندنی باڵا، بەڵکو لە هەردوو لە پاڵەپەستۆیە دروست کەین بۆی کە بتوانین ئیشێکمان بۆ بکەن. زۆر سپاس بەکارانی کەناڵەکە دانەکە. من وەکو نوێنەرادی خوێندکارانی فاقەت ئەندازیی زانکۆی سلێمانی پێم خۆش بوو خۆم خاڵەکان هەرێمی ڕوون کەم و بۆ خوێندکاران بەڕێز وەزیری خوێنی باڵا چەند قسەیەک و چەند وتەیەکت ئاراستاکەن هیوادانی لە بەرچاوی بگری. خوێندکاران کە ئەمڕۆ کۆبوونەتەوە ڕاستە بازی وەسی کوردستانەکەن، بەڵام وەزی کوردستان ناکەنە بیانیوە بۆی تۆ مەقسەد بڵین وڵا خوا نەخواست و هەڵە خەڵەتێنین، بەڵام حەقی خۆیەتی. من خۆم هاوڕێی خۆم هەیە لە کاتی ئیمتحاناتە تەلەفۆنی بۆ کراوە کە برات شەهید بووە لەگەڵ ما ئێستاش نەهاتۆتە سەر خۆی ئامۆزەی شەهید بووە، یعنی هەمە لەگەڵ مەلە ئیمتحان لە کاتی خۆم لە داخلیم لە داخلی تەلەفۆنی گرو باوکو جیان سەلامەتن، باوکو جیان سەلامەتن. وتومە شما مۆسایەن لەگەڵ ئێوەن مامۆسایەن وەڵای ئەگەل لەگەڵ ئێمە بوونێ ئەسیلەکانیان تۆزە سووکە بۆ ڕاستە من خۆم وەکو خۆم دەرچوومە، بەڵام هاوینە هاوکاری پێ هاوڕەکانم دەکەن، بەڵام وەڵای ئەسیلەکان شعبێ بارودۆخی کوردستان بگنە بەچاو بەو شێوەیە موچە نییە حاڵی کوردستانەوە ئەزانیە کە ئەوان بەو شێوەیە لێگونەوە، یعنی پێنج دەرەجەی قەرار بۆ تەلەبە هیچ شتێک نییە. ئێمە ئمڕۆ سێ خاڵەکەینە بەردەم وەزیری خوێنی باڵا، بەس حەزەکەم پێشە ڕوونکردنەوەی بدەم بەڕێز وەزیری خوێنی باڵا کە داعشی نەفرەتی هاتووەتە عێراقەوە بە لای خۆی هاتووە بۆ عێراق، بەڵام بۆ یەکسەر ئاڵای کوردستانەکە ئێمەوە، یعنی ئەمە دەستێکە و هیچی دەراتوە ئاڵاوتە کوردستان برا پێشمەرەکان ڕۆژ بەڕۆژ شەهید دەبێ. من وەکو خۆم خەڵکی چەم چۆماڵم ڕۆژ نییە شەهیدمان بۆ نەیاتەوە، یعنی فەرقی چییە؟ با برام نەبێ، با ئامۆزام نەبێ، با باوکم نەبێ، بەڵام بە زمانی کوردی شینی قسە ئەکا کەواتە هەمومان برای یەکین، هەمومان کەسوکاری یەکین، هەمومان خەممان هەیە. هیوادانی وەزی کوردستان کردێ بەرچاو. تۆش ڕۆڵی ئەم کوردستانی، تۆش بە زمانی کوردی قسە وەزیر خوێنی باڵا، ئەم سێ خاڵەمان هەیە هیوادانی شیان جێبەجێکرد. ئەو سێ خاڵە هیچێکمان بۆ بکە بە خەت بەتایبەتی خاڵی یەکەم بۆ ئیلا ئەبێ بینە بەردەم وەزارەتەکە. ژمارتان چەندێکە؟
هبه که ایوات جماره ما زور زوره زور زور یعنی لحمو زانکو کان لوانی کو بونتو ایسا حالا لبردم وزار لزانکو اوی لا حولیر کو بونتو لا گرمیان کو بونتو یعنی بو ایلی افشار دورس که ایما قلم ما پیه یعنی چی پیویسا گبرنی بر بهایو نه وزار خونی بالا پیویسا خوشی بیر لوزای کردسام کرو بریاره بده خالی یکم اویا خولی سیم کریتو که حکمت دیناوان او بریاری داو حکمت دیناوان هیچ کشی گشی نیه بو خوی داعش نمو سلطانش تو هیچی دیدیم بخ مانگانش موچاگی بو انهره ایما برای پیشمرکان من روش بروش شده بو او بریاره بده ایده توش بریاره بده بعد بسودی خوین کارکان ما بی بعد خوین کارکان ما دلی که با وزارت ما خوش بی اوه خولی سیم دوری سیم بکری تو داول سرک باشگام کری لما او یک هفته یا اصیله و امتحان را بخن زو هیچ قرض نی اگه بلا قرض هیچ دی قرض نی ما مثلا هر کی پیش خو یعنی دست وشی یعنی دست من بونی یعنی گوشین بعد ما هفته بتو اصلا گنت خالی دوم اوه لوانی عبور لا یک وانه بکری د دوانه يعني چوار واني کور ساته که سیم یزار کنی و نمره قرار لدن نمره کم تر نبید دل نیابن ابی هیچی چند جب جب کرد نالین بسور بلام ابی واس این کورسام گریت برساو باوانی بلین بیانو و بویی بگیره بلام هیا دل نیاب برای باوشی لو جبه هکانه و خود طلبش من لیه که خوی پیش مرگه زوز و سفاز بایوش دستان خوش بود دیار اوکو خوندکاران اما جیم پیدا که سبینی وزارت خوندین بالا توجنی زانستی سبارت بم پرسا کو ابیتوا و خوندکاران اجدا و اکن لو رگ ایوا چارنوسیان چارسر کم بوب دوزره تو بو اوی ام گرفته ام بو چارسر بکری و چیتر خوندکاران و لدل راو که انا بن و او سی داوکارانی که خسوان تا پیش دستی وزارت خوندین بالا کاری لسر بکریت بله. بله سپاس بود دیار جمال پیام نیری نفتی لشاری سلمانی لگل من بود سپاس بود زنیارک.